بە چەتاڵێکەوە غاری دا ئێرە هاتە سەر ئێرە وتی وامزانی پاترەکەتان سوتاوە بەس گوتی تازە هاتوم دوو بەرگریشم بۆ دابنێ. کاتێ بۆنیتی ئەو ئۆتۆمبیلەی دواوەی من دەکەیتەوە لە جیاتی ئەوەی دەستت بە ڕۆن ڕەش بێ و چەور بێتن بەڵکو دەمت ئاو دەکاتن چونکە بۆنی بەرگر و یاخود بۆنی بەرگر و تەماتە و پیاز دێتن لێرە گەنجێک داهێنانێکی کردووە ئەویش چییە لە ناو بۆنیتی ئۆتۆمبیلێک لە جیاتی ئەوەی مەچینەی تێدا بێت کۆمەڵێک کەلوپەلی داناوە بەرگری تێدا دەبرژێنێ و هەروەها ناوەی ئۆتۆمبیلەکەشی کردوتە چێشتخانەیەکی بچوک یاخود مەتبەخێک دەچمە لای خۆی بۆ گفتوگۆی زیاتر قوربانجان ماندوو نەبی بەخێراتن یەکەم زار سەلامەت بن زۆر سپاسانەکەم باسی ئەو بیرۆکەیەم بۆ بکە چۆن بۆ ئەمە بیرۆکەکە لەوە دەستی پێکرد کە وتم من پێ ساڵە ئیشەکەم و لەم شەڕ و شوڕی هەولێریش هەولێرەکەمان ینی بەڕاستی ناخۆشیش بەسەرا هات زۆربەی گەنجەکانیشمان ینی کە کاریان لە دەستدا منیش وەگەو گەنجانە بووم وتم بە ئەو میهنەی خۆم پەرە پێ بدەم یعنی بە فکرێ ئەمریکی جوان بیهێنمە هەولێرەوە بە کوڕێک کورد دایبنێ فکرەکە بڵی کراوە نەکراوە لە ئەمریکا بەس مەقسەدم کە ئەڵم فکری ئەمریکی لە ستایل سیارەکەی بە تەکسەکان ئەمریکا ئەسێ و هەم سیارەکەش ئەمریکی 1990 ئۆزمۆبیلە هی ئەمریکایە وتم سیارەکە بێن و سیمای هەولێرەکەمان جوانکەم هەم لۆگۆکەشمان دوایی کە سێرمان کرد لۆگۆکەم کردوتە قەڵا منارەی ئەزیزمان بەڵێ ئەو کەسانی کە دێنە ئێرە زیاتر وێنەی لەگەڵ ناگرن بەڵێ بەڵێ ئەکی زۆر نەفەرەکان وێنە ئەگرن و ینی سیارەکە ڕاگرن یەکەم زار نازانێت هەر وە گوتم سارێک ڕایگرجارێ بە چەتاڵێکەوە غاری دا ئێرە هاتە سەر ئێرە وتی وامزانی پاترەکەتان سوتاوە بەس گوتی تازە هاتوم دوو بەرگریشم بۆ دابنێ باشە ینی نەفەرەکان زۆر ڕاگرن ینی بەدایمیش نەک بڵێ تاکتەک بەدایمی لێرە ڤیددیو ئەکرێ بەڵێ مەکینەکانت فرۆشتووە یاخود هەر بەبێ مەکینە کڕیوتەوە سیارە مەکینەکەی ینی چۆن سارەکەم کڕی مەکینەکە پارەکەی لێکەم کرایەوە یەکسەر بۆ خۆی هەڵی گرتەوە پارەکەی لێکەم کرایەوە بەس بە گێڕ و بە کوشین و شتەکانەوەە هەموویمان دەرهێناوە و خاوێنمان کردوتەوە ئێستا دەتوانی مەسەلەن مەچینەش بخرێتەوە سەری دواتر بۆی بکڕیەوە بڕواتن بەخوای ئەگە مەچینە بکرێتەوە سەری لە سندوقەکە ئەکرێتەوە سەری بەس ئەگە بمانەوێ بیڕوێنی ئەتوانین گڕی لە شتەکە هەڵبگرینەوە عەفوەن مەچینە و گێڕەکە بچێتەوە سەری باست لێ گوتت چێشتخانێکی بچووکشم لە ناو داناوە مەتبەخەکەم بەڵێ بەڵێ ئەکیت فەرمونون فەرموو بڕۆ بە با سەیری مەتبەخە بچووکە بزان ئەمە ئەمە شوێنی گوشن و خود ناوی ئۆتۆمبیلەکەیە کوشن و ناوی ئۆتۆمبیلەکەی بەڵێ لە پێشەوە بەرگرەکان ئەبرژێ دوای بەسینی ئەدرێتە کاک شوایب هاوکارمە دێتە ئێرە تەماتە و خاس و سۆس و packaging ەکە دانێ packaging ەکەشمانانی ئەکید بە ستایلی جوان خاوێن و باوێن زۆر ڕێکوپێک و بێزگەلەوەش ئەوە نییە بەس بڵێ مەتبەخێک بێ ینی ئەم سیارێ فکری زۆر لەکراوەتەوە تە دانراوە ئەم دەرکە دەرکەی سەمونە باشە بەرگرەکەی لەسەر ینی ئەوە دیارە ئەم دەرکەیان لۆگۆکەیە بە شتەکان خۆمانە دەرکەکەی ئەوێمان غاز و شتەکەیە safety و شتەکانمان تیا پاراستوە و ئەکییت حریقیشمان داناوە و دەرکەکەی تەنیشت یانی دەرکەی پشتەوەی سەکن لای سایق ببورن لەوێ سەلاجەکەی لێ ئەنی هەر دەرکەیەک و ئەوەی خۆی تایە لە جاتی و هەر دەرگەیەک سواربی هەر دەرگەیەک و شتێکی داهێنا لە سندوقەکەش مەخزانەکەمانە بەڵێ بەڵێ ڕاستەکە چەند ساڵە کاری چێشتخانە دەکەی ماوەی پێ ساڵە بێ بۆ 6 ساڵ من لە چێشخانەوە دەست پێ کردو سەرەتا بە بەلاش لە لای کابراایەک دەستە پێ کرد سەبر سەبر بەڵێ چکە خۆم یەکەم بەڵێ تاک فێر بووم خۆم خولیای پیزای ئیتاڵیم هەبوو بەس یەکەم جار لە ماڵەوە یارمەتی داکمانەدا کە خوشکمان نییە سەبر سەبر زۆر حەزم بەوە بوو هەم مەکتەبە کەشمە کرد هەم خوێندنە کەشمە کرد و بەڵێ هەم ئەچوومە کارەکەش بە بەلاش بەس بۆیە فێرم دوایی سەبر سەبر پەنام بە خۆمدا و دوو شەهادی ئەمریکی خواردنیشم هەیە certificate ئەمریکای پێوەیە بەڵێ.